زندانێکی سەربازی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە بە یەکێک لە ترسناکترین و نهێنیترین زیندانەکانی جیهاندا دەنرێت. لەم شوێنەدا هیچ مافێکی مرۆڤ بەدی ناکرێت. گوانتانامۆ نیشتیمانی تاوانباران. لە جیهاندا هیچ وڵاتێک نییە کە زیندانی تێدا نەبێت. هەموو زیندانیەکانی جیهانیش خاڵی هاوبەشی نێوانیان ئەوەیە کە پەیڕەوی یاسە نێودەوڵەتیەکان دەکەن کە تایبەتە بە پاراستن و پێشێلنەکردنی مافی زیندانیەکان. بەڵام ئایا ئەم خاڵە هاوبەشە گرتوخانەی گوانتانامۆ دەگرێتەوە؟ ئەم گرتوخانەیە دەکەوێتە بنکەیەکی دەریای ئەمریکا لە باشووری ڕۆژهەڵاتی کوبا، زیندانێکی سەربازی ئەمریکیە و تایبەت کراوە بە زیندانی کردنی تیرۆریستەکانی جیهان. لەوانەیە ئێستا و پرسیارە بە مێشکت دابێت کە دەڵێن بۆچی دەکەوێتە کوباوە؟ لەناو یەکێک لە ویلایەتەکانی ئەمریکا دانیە، چونکە ئەو بنکە دەریاییە سەر بە کوبایە. بەڵام لە دوای ئەوەی ئەمریکا یارمەتی حکومەتی کوبای دا لەوەی کە سەربەخۆیی لە ئوسترالیا وەربگرێت، ئەو بنکە سەربازیەی بە بڕی 4000 دۆلار وەرگرت. بەڵام ئەو گرتوخانەیە تاکو ساڵی 2002 نەکرایەوە و بوونی نەبوو. ئەم گرتوخانەیە لە دوای ڕووداوەکانی 11 سپتەمبەرەوە بە فەرمی کرایەوە. ئەمریکا هەر تیرۆریستێک یاخود هەر گومان لێکراوێکی دەستگیر بکردایە، ئەوە ڕەوانەی ئەوەیان دەکرد. ئەوەش لە پێناو ئەوەی کە ئەو زیندانیانە هیچ یاسایەکی ئەمریکا و هیچ یاسایەکی ئەفغانستان نەیانگرێتەوە. گوانتانامۆ گرتوخانەیەک بوو کە ناوبانگێکی باشی نەبوو، چونکە هیچ مافێکی مرۆڤی تێدا بەدی نەدەکرا. بەوەی ئەو شێوازە لێکۆڵینەوە و ئەو ئەشکەنجە دانانەی کە بەرامبەر بە زیندانیەکان دەکرا، هەروەها یەکێکە لە مەترسیدارترین زیندانەکانی جیهان. لەلایەن ڕێکخراوی لێبوردنی گشتی جیهانیەوە چەند جارێک داوای داخستنی شوێنەکە کراوە، بەوەی ئەوەی پێشێلکاریەکی گەورە بەرامبەر بە مافی مرۆڤ دەکرێت. کاتێک باراک ئۆباما وەک سەرۆکی ئەمریکا هەڵدەبژێرێت، لە یەکەم هەفتەی وادەی سەرۆکایەتیەکەیدا بڕیاری داخستنی ئەو گرتوخانەیە دەدات. ئاماژەش بەوە دەکات کە گرتوخانەیەکی لەو شێوەیە لەگەڵ دەوڵەتێکی دیموکراسی وەک ئەمریکا ناگونجێت. بەو شێوەیە ئۆباما کۆتایی هێنا بە هەموو شێوازەکانی لێکۆڵینەوە و ئەو ئەشکەنجە دانانەی کە جێگەی باز بوون، بەڵام نەگەشتە ئەوەی بتوانێت کە بە تەواوەتی دایبخاو بەڵێنەکەی بباتە سەر. لە دوای ئەوەی لەلایەن کۆنگرێسەوە داواکەی ڕەت کرایەوە لەوەی کە بە تەواوەتی دایبخەن. بەڵام کاتێک سەرۆکی پێشووی ئەمریکا دۆنالد ترەمپ دەبێتە سەرۆکی ئەمریکا، بڕیار دەدات کە ئەو گرتوخانەیە بە کراوەیی بهێڵێتەوە. لەبارەی بڕیاری داخستنی شێوە ئاماژەی بەوە داوە کە ئەوان لە پێشتردا کارێکی گێلانەیان ئەنجام داوە، چونکە چەندەها تیرۆریستی مەترسیداریان ئازاد کردووە، دووبارە لە گۆڕەپانەکانی جەنگدا دەیانبیننەوە. یەکێک لەوانیش ئەبوبەکر بەغدادی بوو. بەڵام دووبارە لەلایەن سەرۆکی ئێستای ئەمریکا جۆ بایدنەوە ئەولی دووبارە داخستنەوەی ئەو گرتوخانەیە دەدرێت، لە کاتێکدا زۆر کەس دژی ئەو بڕیارن. بەهۆی ئەوەی گوانتانامۆ مەترسیدارترین تیرۆریستەکانی تا ئێستاش لەناودایە.